بە داخەوە ئەڵێم کە یەکێک لە هونەرمەندە ئازیزەکانمان کاک هادی مەحموود لەوەی کە شەوی ڕابردوو کۆچی دوایی کرد بەهۆی جەڵتەی دڵەوە کە ئەمەش داخێکی تر بوو بۆ سەر هەموومان هەموو کۆمەڵگا و بەتایبەتی شاری سلێمانی چونکە هونەرمەندێکی وا کە هەمیشە دەم بەخەندە و هەمووشە کەسایەتیەک بوو لە ناو شاری سلێمانیە کە ئەیتوانی لە ناو کۆمەڵگایا ڕۆڵێکی بەرچاو ببینێ لەگەڵ ئەوەی کە لە ڕابردووا لە ناو شانۆیا کاری کردووە و هەمیشە یەکێ بووە لە خوێنەرە باشەکان و ماوەی چەند ساڵێکیش لە ناو کتێبخانەی سلێمانی وەکوو کارکردن کاری کردووە بەڵام هەمیشە و نەیەوت کارەکەم ئەوی لێرە خزمەتەکەم ئەوەی کە یە بۆ ئێرە کتێب ئەبات من زیاترم خۆشەوێ و تۆزێ لەگەڵیشیا پێکەنین خۆشترە بۆی کە بتوانێ زیاتر چێژی لێ ببینێ. کاک هادی یەکێ بوو لە هونەرمەندانەی کە هەمیشە نەی ئەزانی کە ئەمە هاوڕێیەتی یاخود پیرە لە تەمەنی خۆیاتی یاخو گەنجە. هەمیشە لەگەڵ هەموو چین و توێژەکانا بە بێ جیاوازی دەم بە پێکەنین لەگەڵ هەموو کێشە و گرفتەکانی ژیانیشا بەڵام هیچ کاتێ نەمان بینیبوو تۆزێ خەمبار بێ بەرامبەر هیچ کەسێ، هەمیشە دڵی کراوە بوو، هەر لە بەیانیان دەرگا کردنەوەی چاخانەی شەعبە دەنگی کاک هادی هات و لەگەڵ هاوڕێ هونەرمەندەکانی. بۆیە بەداخەوە بەجێی هێشتین، کۆچی دوایی کرد، ڕۆحی شاد بێت، خوا سەبووری کەس و خانەوادەکانی بات، بەتایبەتی خێزانەکەی و مناڵەکەشی و ئێمە ئەوەی کە هەمیشە ئەیڵێین ئەو کەسانە لە ئێمە ڕۆ ئەمە بێتە کەلێنێکی تر لە ژیانی ئێمە و لە ژیانی هونەری هونەرمەندەکانمانە. بۆیە ڕۆحی شاد بێت. ڕۆحی شاد بێت سەدجار ئیشەڵا. وە ئەمڕۆ بەیانی لە گۆڕستانی بەکرەجۆ تەرمی ئەسپاردەی خاک کرا و لەگەڵ ئەوەی کە بە قسەی تۆ سەرکۆ هونەرمەندێک بوو کە هەمیشە هەوڵی ئەدا بزەی پێکەنین بخاتە سەر لێوی بینەرانی، هەربۆیە زۆربەی ئەو ڕۆڵانەی کە بینی هەر لە بواری کۆمێدیایا بوو و لەگەڵیا کەسێک بوو کە لە بەرکەوتنە ڕۆژانەکانیش لەگەڵیا هەر کەسێکی زۆر سەر و زمان شیرین بوو و لەگەڵیشیا باوکێکی زۆر زۆر دڵسۆز. ڕۆحی شاد بێت، هەمیشە ئەڵێین کە ڕۆحی سەرجەم هونەرمەندانمان شاد بێت و هیوادارین ئەو هونەرمەندانەی کە لە ژیانا ماون قەدریان زیاتر بزانین. جا ئێمە لەگەڵتان بەردەوام ئەبین بە هەمان شێوە کە ژیان بەردەوامی هەیە.